دانشتوانی قضای مسیب لە پارێزگای بابل خۆ پیشاندانیان ئەنجام دا و داوای بە پارێزگاکردنی قەزاکەیان کرد. سەرەڕای بەشە بودجەی پارێزگاکە و دابینکردنی خزمەت گوزاریە بنەڕەتیەکان. قەزای مسیب دووەم گەورەترین قەزایە لە عێراق. چوار بنکەمان هەیە سەرڕای قوتابخانە، زانکۆ، فەرمانگە خزمەت گوزاریەکان، بەرەوبرایەتی پۆلیس، هەموو مەرجەکانی بوونە پارێزگای تێدایە. بۆ ئەوە داوا دەکەین قەزاکەمان بکرێتە پارێزگا. چونکە بودجەمان دزراوە. ماوەی 16 ساڵە قەزای مسەیەب لەلایەن ئەنجومەنی پارێزگا و پەرلەمان درهەمێکی بۆ خەرج نەکراوە. خۆپیشاندەران داوایان لە عادل عەبدولمەهدی سەرۆکوەزیرانی عێراق کرد قەزاکەیان بکرێتە پارێزگا، چونکە هەموو بەرزەکانی تێدایە. محافظة منهكة نهائيا ما اعرف شو يسوون ما ادري پارێزگای بابل شكتا ئەمەش بەهۆی یاساکانو دەستێوەردان و هەموارکردنەوەی یاساکانەوەیە. کەس بە کەس نییە. کەس نازانێت چی دەگوزەرێ. تاکەی بەو شێوەیە بمێنێتەوە. نە کشتوکاڵ، نە پیشەسازی، هیچی نییە. با کەسێک بڵێت بابل لە ڕووی کشتوکاڵیەوە دووەمە یان سێیەمە یان پلەی سێیەم و چوارەمە لە ڕووی پیشەسازیەوە یان بەرهەمهێنان یان ئاوەدانکردنەوە. هیچ نییە. او درجة ثالثة او رابعة بالصناعة او بالانتاج او بالاعمار كل شيء ماكو. هاوکات ئەندامێکی ئەنجومەنی پارێزگای بابل دەڵێت لەسەر ڕۆژی داهاتوو چەندین پرۆژەی خزمەتگوزاری لە قەزا و ناحیەکانی پارێزگاکە دەست پێدەکرێت. سەبارەت بە پرسی بە پارێزگا بوونی قەزاکەش دەبێت مەرجەکانی بوونی پارێزگای تێدا بێت. بان مەهدی ئەندامی ئەنجومەنی پارێزگای بابل بە تۆڕی میدیای ڕووداوی ڕاگەیاند لە 5 ساڵی ڕابردوو هیچ بڕە بودجێک بۆ پارێزگای بابل تەرخان نەکراوە. بەڵام لە ساڵی 2016 پەرلەمان بودجەی پەسەند کرد و چەند پرۆژەیەکیش بۆ پارێزگەکە دیاریکران. بەڵام هۆزەکانی مسەیەب گواستیانە و ناوچەکانی خۆیان. تاوەکو ئێستاش هیچ پرۆژەیەك دەست پێ نەکراوە، چونکە وەزارەتی پلاندانان ورد بینیان تێدا دەکات. پەنابەخوا بەم زووانە پەسەند دەکرێت و لەسەر جەم قەزا و ناحیەکانی بابل پرۆژەی خزمەتگوزاری دەست پێ دەکرێن. سەبارەت بە داواکاری بە پارێزگابوونی قەزاکەش دەبێ مەرجەکانی بوونی پارێزگای تێدا بێت و داواکاریەکەش بۆ لێژنەی پلاندانان لە ئەنجومەنی پارێزگای بابل بەرز بکرێتەوە. وەکو ناڕەزایی دەربڕین لە بەرامبەر خراپی خزمەتگوزاریەکان، بێکاری، کەمی ئاو و کارەبا، ناوە ناوە دانیشتوانی بابل و قەزا و ناحیەکانی خۆپیشاندان ئەنجام دەدەن. عەبدولسەمیع زوبێر، ڕووداو.